ئازیزان، من ئاکۆ شارۆشی لە یادی کارەساتی کیمیابارانی هەڵەبجەدا شێرێکی خۆمتان پێشکەش دەکەم بە ناونیشانی قەسیدە شێری دیرۆکی هەڵەبجە. من هەڵەبجەی شەهیدم لە باشوور، سروشکێوی باڵام بۆی بە من بەخشیوە. من هەڵەبجەی شەهیدم لە باشوور، سروشکێوی باڵام بۆی بە من بەخشیوە. شنروێ و سورێن شورای پشتم لە باکوور، ڕۆژاوام ڕووباری سیروانە و شارە زوور. نەخشی گەردوونە دێ بەرەو خوار وا لە ژوور، نەخشی گەردوونە دێ بەرەو خوار وا لە ژوور. من لە سەردەمی عوسمانی چەپەڵدا، لە سەردەستی جاف و بەگزادەی شیوەکەڵدا، بناخە و بنیاتم دانرا بە سێزدە ماڵە. ماومەوە تاکو ئێستا وا سەدان ساڵە، ماومەوە تاکو ئێستا وا سەدان ساڵە. من هەڵەبجەی شەهیدی کوردستانم، مانای هەڵوژەم ئەلەبجای ئەرسەلانم. من هەڵەبجەی شەهیدی کوردستانم، مانای هەڵوژەم ئەلەبجای ئەرسەلانم. نە حەلەبی بچووک نە عەجەبای فارسانم، نە حەلەبی بچووک نە عەجەبای فارسانم. قایم قایمی شارم بوو عادیلە خانم. نالی شێری کلاسیک و شێری نوێی گۆران، شاهۆ و خورشیدە بابان و ئەژی گۆران. تایەربەگی جاف و کوڕە جافەکەی موختار، حلمی و ساڵحی شارە زوور و ساڵحی هەژار. جەمیل سایب و مەولەوی و ناتیق، عین عین شەونم و کاردۆخی و نالین. لە شارەکەم لەدایک بوون هات نەژین، لە شارەکەم لەدایک بوون هات نەژین. منم هەڵەبجەی شەهیدی کیمیایی و ئەنفال، لە ڕەشبگیری 87 و 74. منم هەڵەبجەی شەهیدی کیمیایی و ئەنفال، لە ڕەشبگیری 87 و 74. ماڵم تاڵان کرا و ڕۆحم زیندە بە چاڵ، وێنا ناکرێ مەگەر هەر بووترێ بەزار، وێنا ناکرێ مەگەر هەر بووترێ بەزار. یەکەم چەخماخەی دوو شۆڕشم لە دێ لە شار. یەکەم شەهیدم فاتیحی لاو بوو، لە بوێری ئەودا دوژمنم لاڵ بوو. یەکەم شەهیدم فاتیحی لاو بوو، لە بوێری ئەودا دوژمنم لاڵ بوو. بە تۆپ و تەیارە و زەبری ناپاڵم، کۆمەڵ کوژی کردین زۆرداری زاڵم، کۆمەڵ کوژی کردین زۆرداری زاڵم. سێ ڕۆژ لە دوای یەک لە 16ی سێوە، ساردین و غەردەل بە بۆنی سێوە. سێ ڕۆژ لە دوای یەک لە 16ی سێوە، ساردین و غەردەل بە بۆنی سێوە. ساڵی شەهید بوو ساڵی 88، 5000 هەناسە فڕین بۆ بەهەشت. ساڵی شەهید بوو ساڵی 88، 5000 هەناسە فڕین بۆ بەهەشت. کوردینە بەڵێندن تەبابین بێد و سێ، دەست لە ناو دەستکەین لە ئەمڕۆی 16ی سێ. بۆ ئازادی گەل و گشت تاکە کەسێ، چەوسانەوەمان بۆ ناحەزان نەڕەخسێ، چەوسانەوەمان بۆ ناحەزان نەڕەخسێ. هەموو دنیا و عومەری خاوەر شاهێدن، هەڵەبجە و هێرۆشیما و ناکازاکی سیمبولی گەل دەستە خوشکی شەهیدن. هەموو دنیا و عومەری خاوەر شاهێدن، هەڵەبجە و هێرۆشیما و ناکازاکی سیمبولی گەل دەستە خوشکی شەهیدن. بۆ سرودی شەهید ناونیشانی نەشیدن، بۆ سرودی شەهید ناونیشانی نەشیدن.